میوانی که برز همین قادر جگیر پارزگار هولیر بشیوهی که راست خود گلمه یا که من بخیر بی استا روشک باردوخک چونه چی ده گذارید لو شوینانه که ببر لافاوک کوتون زور سپاس او کاتتان باش کاتی ایو همو بینران باش بخیر بی بلای اوی که هی امرو تی مکانی خواهن کدنو لی اوی که راس پردرابون لە ناوەندی مڵندانەوەی قەیرانەکان لەگەڵ سەرۆکایەتی شارەوانی و بەڕێبەرایەتی گشتی شارەوانیەکان لەگەڵ دەستگا خێرخوازیەکان لەگەڵ بەرگری شارستانی و بە سوپاسەوە بۆ چەند کۆمپانیا کە بە ئالیەت و مەکائین بەشداریان کردیە لە بەرەبەیانی ئیمڕۆوە دەستکرا بە خاوێنکردنەوەی هەموو ئەو شوێنانەی کە دوێنێ بەرەبەیانیان دوێنێ لە ئەنجامی دروستبوونی لافاو لە گەڕەکەکان لە کۆمەڵگایەکان لە ناحیە و قەزایەکان دەوروبەری شاری هەولێر کە زەرەر و زیانێکی زۆر پێیان گەیشتە بۆیە ئەو لێژنانە لە بەیانیوە کاری خاوێنکردنەوە دەکەن لە هەمان کاتیشدا خاوێنکردنەوەی کۆڵان و ماڵ و شەقامەکان ڕێڕەوی ئاوەکان لە دەوروبەر لە کەندەکان کاری خاوێنکردنەوە دەکەن لەگەڵ ئەوانشدا تیمێکی تر هاوتەریب بۆ دەرخستەی ئەوە حازر دەکەن بۆ کە زەرەر و زیانەکان و خەملاندنی زەرەر و زیانی هاوڵاتیان بە چ شێوازێک ئەم تیمەش دەست بە کارەکانی کردووە بۆ خەملاندن و زەرەر و زیانەکان؟ بەڵێ هەر لە دوێنێەوە تیمەکان دەستیان بەکار کردووە دەست بەجێ بەڵام ژمارەیان گەلێک زۆرە شوێنەکان ژمارەی باوڵێن خانوادەکان و خانووەکانیان زەرەر لێکەوتووەکان زۆرە بۆیە ئیمڕۆژ بەردەوام دەبن تاوەکو ئێوارە هەموو ئەو زەرەر و زیانانە دۆکۆمنت دەکەن بە فۆرمێک و پڕی دەکەنەوە و حازری دەکەن بۆ ئەو لێژنەی باڵاکە لە پارێزگای هەولێر زۆر باشە ئەوانەی کە ماڵ و حاڵیان نەماوە هەموویان بەبەر ئاوکەوتووە ئێستا وەکو لانی پەیوەندیدار شوێنی تایبەتان بۆ ئەم خێزانانە دروستان کردووە بۆ ئەوەی لەوێ بن تا خانووەکانیان شوێنەکانیان پاک دەکرێنەوە خاوێن دەکرێن بەڵێ هەر دوێنێ بەڕێوەبەری ناحیەکان سەرۆکی شارەوانیەکان ڕاست قایمقامەکان ڕاست پاردران دەستکراوەشکران لەوەی کە هەر شوێنێکیان بە گونجاو زانی بۆ ئەو هاوڵاتیانە دابین بکەن بە سوپاسەوە لەلایەن وەزارەتی ئەوقاف و کاروباری ئاینیش مزگەوتەکان و دەرگای مزگەوتەکان کرانەوە لە هەمان کاتیشدا خەڵکی دراوسێی ئەو ماڵانەی کە زەرەر و زیانی ئەوان کەمتر بووە ئەو خانەوادانایان لە باوشی خۆ گرت و بۆ ئەوەی کە بیان حەوێننەوە بۆ ئەو دوو ڕۆژەی کە هەڵمەتی خاوێنکردنەوە کە یانیش دابینکردنی کەلوپەلی پێویست بۆ ناو ماڵەکان دابین بکرێت لە هەمان کاتیشدا بە سوپاسەوە بۆ دەستگای خێرخوازی بارزانی کە ئەوانش ئەرچی دابینکردنی خۆراکی گەرم لە هەمان خواردنی گەرم لە هەمان کاتیشدا دابینکردنی شوێن بۆ ئەو هاوڵاتیانە هەر دوێنێ لە سەرباسپاردەی سەرۆکی حکومەتی یاریمی کوردستان لێژنەیەک دروست کرا بۆ دیاریکردنی ڕاستییەکانی ئەم لافاوانەی کە لە هەرێمی کوردستان ڕوودەدەن ئێستاش بەڕێز وەزیری شارەوانی ساسان عونی ئاماژەی پێکرد ئەم لیژنەیە کەی دەست بە کارەکانی دەکاتن چێن ئەوانەی لەم لیژنانە دەبنە ئەندام بەڵێ خۆی هەر لەسەر ڕاستپاردە و سەرپەرشتی جەنابی سەرۆکی حکومەت دوێنێ دەست بەجێ جەنابیان فەرمانی کرد کەوا دەبێت چەند لێژنەیەک پێک بێ ئەو لێژنانە ئەو بوون کە ئەوەی کە هاوڵاتیان قوتار بکەن لەو نەهامەتی کە هەن لە ئەنجامی لافاوەکە دواتر قاوێنکردنەوە و لادانی ئاسەوار و پاشماوەی زیان و لافاوەکە لە هەمان کاتیشدا لێژنەیەک پێک بێ بۆ خەملاندنی زەرەر و زیانی هاوڵاتیان لە ماڵ و ناوماڵ و شوێنە بازرگانیەکان و فەرمانگەکانی حکومەت و هەتاکو وێزگەی کارەباش زەرەرمەند بوون لە سنووری ناحیەی دارەت و لە سنووری ناحیەی قوشتەپەش لە هەمان کاتیشدا جەنابیان فەرمانی ئەوەی کرد کە لێژنەیەک پێک بێ بۆ دەرخستنی ڕاستییەکان هۆکاری دروستبوونی ئەو ئاوە و لافاوە کە لە دەرەوەی شار و ڕێڕەوەی ئاوە سروشتیەکە هۆکارەکان چبوو لە ماوەی ڕابردوو کە بووە هۆکاریەوە ئەو لێژنەی ئیمڕۆ پێک هێنراوە ئێوارە دەست بەکار دەبێت و کۆبوونەوەی خۆی دەکاتن لە دیوانی پارێزگا هەموو ئەو بەڕێزانەی کە تایبەتمەندن لە بەڕێوەبەری گشتیەکان لەسەر ئاستی پارێزگای هەولێر ئەندان دەبن لەو لێژنەیە زۆر باشە لە زۆربەی پارێزگەکان لە دەرەوەی هەرێمی کوردستانیش یعنی هاوکاریان نیشان داوە هەستی هاوکاریکردنی بۆ پارێزگای هەولێریان نیشان داوە تا ئێستا هیچ بڕە هاوکاریەک بەدەستان گەیشتووە وەکو پارێزگای هەولێر بەڵێ ئێمە سوپاسی هەموو پارێزگاکانی تری هەرێمی کوردستان و ناو عێراق و دەرەوەش دەکەین هەم بە
هاوس سوزی و خمناچی خواهن که با ایمه در بری و پیمندی تلفون یا با بروسکه یا با نردنی پیامک و لهمان کاتیج دا با هاوکاری کردن و راگیاندن این کمپین دا لسنوری پارزگاکانی خواهن لکومالگاکان لشوینکان او زیگای دستخوشی پیزانین ایمه وکو پارزگای هولیر با همو پارزگاکانی تری حریم کردستان و عراق و همو او رشراوانا همو او خیرخوازانا قنصلگریکان لناو پارزگای هولیر تاوکو استاهیت برا هاوکاریگ نگشت و با نوشاری هولیر پیما ایمرو کمپین کار راگیاندراوا و اونش سرقالی کاری خوان با سپاس و که خوان لسر آستی پارزگا و زیگری پارزگار سرپرشتی او کمپین دکن لهمان کاتج دا ایمه وکو پارزگای هولیر رقم چی بانکی من را گیندو و رقم حسابک من را گیندو که مجبار 508 لبانکی مناره که هر خیر خوازک هر لاینک بیوی هاو کاری تایست هیچ برا پاری کاتو تناو ام جمار بانکی هاو کاری حکمت بکا اوه راستی به امد بینه رامان گند و کد بینه پشوه و امروش پشوه لبانی و با من رونده به که بس شوازه که بشن یعنی چون ده بتو بدن که بحاتنی ام بابلن کار خیر خوازی چون ده به بله برس همین قادر جگیر پارزگار هولیری گله که سپاس که بچه ایک راست خودت گل ماوی سپاس باید سرچاب